ئەو میراتەی کە نا شەریعەت ناوی ناوە میرات یانی پارەیەک کە لە مردوو جێ دەمێنێ بۆ کێ؟ بۆ ئەو کەسانەی کە لە دوای مردووەکە جێگرەوەی مردووەکە ئەبن واتە کوڕەکانی، کچەکانی، خێزانی، باوک و دایکی ئەگەر ئاو بۆ تەرتیبە ئەمجا ئەگەر کەسی تر نەبوو ئەمجا برازاکانی، کوڕەزاکانی، کچەزاکانی ئەمجا دوایەوە برازاکانی ئەمجا ئامۆزاکانی بڕۆ پیایا چێتەوە تا بەو تەرتیبە ئەڕوا ئەو پارە و سامانەی کە من پەیدام کردووە ئەبێ بە گوێرەی ئەو پرۆسە شەرعیەی کە دیاری کراوە کێ ئەتوانێ ئەرک زیاتر هەڵگرێ بەشی زیاتری ئەدەینێ کێش ئەرک ناخەینە سەر شانی بەشی کەمتری پێ ئەدەین بۆیە میرات کەوابوو بەو پارە دەوترێ کە لە دوای کەسە مردووەکە لەو سامانە لەو داهاتە جا ئایا پارە بێ ئایا خانوو بێ ئایا مەسەلە بڵێن کەسابەت بێ ئایا حەقێکی مافێکی تیجاری بێ ئایا مارکێکی تیجاری بێ کە بە ناوێتی و پارە ئەکا ئایا مەسەن پۆستێ بێ کە پۆستەکە داهاتی هەیە جا موڵکێکی ڕاستەقینە وەکو وتمان وەری گرتووە لە دەستیایەتی یا موڵکێک هێشتا وەری نەگرتووە بەڵام حەقیەتی وەکو وتمان ئەو مووچەیەی کە مەسەن دە ساڵ یا مەسەن چوار چوار مەسەن چوار مانگ هەشت مانگ ساڵێ تێپەڕیوە من وەزیفەی خۆمم بینیوە بەس ئەو نەیداومەتێ حەقی کرێکارێکە نەیداومەتێ قەرزە لە لای وەکو قەرزێک وایە هینی کەسەکەی لای حکومەتە یا لای کۆمپانیایەکە.